پارکا لبغداد و گشت وزارتی دارایی بنیازنیا خشتی دابشکنی موچا راب گینه سر رای اوی وزارتی دارایی عراق موچی فرمان برانی هرمی نار وزارتی دارایی حکمتی هرمی کردوستان بنیازنیا خشتی دابشکردنی موچی مانگی پینج بلاو کاتوا امرو پینج شما حکمتی عراق رای گین کوا دستیان کردوا بناردنی پارا پو فرمان برانی هرم جگل لموچی هز امنیا کن بپی زانیاریکانی وزارتی دارایی هیچ لیستێکی موچە ڕانەگەیەنێت تو دابشکردنی موچە دوا دەخات تاو کاتی کێشی موچی هێزامنیەکان چارەسەر دەبێت بپی زانیاریەکان حکومەت بڕیاری داوە تا یەکلاکردنەوەی موچی هێزامنیەکان دەست بە دابشکردنی موچەی مانگی پێنجی فەرمانبەران نەکات و هیچ لیستێکی موچەش ڕانەگەیەنێت ماوەی زیاتر لە دوو مانگا بەغدا موچەی هێزامنیەکان و پێشمەرگەی نەناردووە بە بیانوی داواکردنی لیستی ناوی هێزەکانی پێشمەرگەی 70 لێستادا حکومەتی هەرێم لیستی هێزەمنیەکانی هەرێمی بە کۆ دڕوانەی بەغدا کردووە و ئامادەنیە لیستی ناوی پێشمەرگە و هێزەمنیەکان ڕوانەی بەغدا بکات بۆ هۆیشەوە چارنووسی موچەکانیان باڵوەسراوی ماڵەتەوە ژیان لە گاردن سیتی بەم زووانە